بلا مكو اندامي كي انشوني بارزي كركوك اشكري دكات بهوكاري سياسي نك تكنيكي او بروسيا انجام ندراوا چاودێری سیاسیش ئاماژەبەوە دەکات لە دوای ساڵی 2003 و لایەنەکان لەسەر ئەنجامدانی سەرژمێری کۆک بوون بەڵام تا ئێستا عێراق یەکێکە لە وڵاتانی نازانرێت ژمارەی دانیشتوانەکەی چەندە بەپێی قانون و بنەما نێودەوڵەتیەکان بێت پێویستە دەسەڵجارێک سەرژمێری گشتی دانیشتوانی وڵات ئەنجام بدرێت بەڵام ساڵانێکی زۆرە پرۆسەی سەرژمێری لە عێراق ئەنجام نەدراوە چاودێرێکی سیاسیش ڕای دەگەیەنێت عراق یەکێکە لە وڵاتانی نازانرێت ژمارەی دانیشتوانی چەندە ئەمە لە کاتێکدایە بڕیار بوو لە دوای ساڵی 2003 و لایەنەکان لەسەر ئەنجامدانی سەرژمێری کۆک بوونایە يعني احصاء بروسيتشي زور جرينا نكتر هالا روسيا سيكا مرام زور هو ولا روي ابوري ولا روي كومراتي ولا روي تندرستي وتا استاك العراق تا كولاتي لعلما كتا استاك نازا جماري دانشتوان العراق تشا نازا تا استاك جماري او خلقا ك بون منوك وكركوك تا استاك امالك لبردستانيه كتحكم بك ب روي روي بروسيا سياسيكا لكركوك نبوني سرجمري واتە نەبوونی پلان و نەخشە لە وڵاتدا سەبارەت بە کەرکووکی ژەندامێکی لیستی تورکمانی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەوە دەخاتە ڕوو ئەنجامدانی سەرژمێری سەرباری دەرکەوتنی ڕێژەی پێکهاتە ڕەسەنەکانی پارێزگاکە لە پێناو باشتر بەڕێوەچوونی ڕەوڕەوەی ژیان و دابینکردنی پێداویستی هاوچەرخ و ژیارەکانی هاوڵاتیان گرنگی تایبەتی هەیە لا شك ان الاحصاء مهم لاي دوله تريد ان تتطور تريد ان تبني گوماني تدانيه سرجمري پروسه چي گرينگا بو پر پيداني كرتكان جيان لولاتان بتايبد لتونتي دا بشكرنو پيشكشكرني خدمت گزاريكان و دهد ده چون كلا دو همو سرجمري كوا حكومتي ولاتكان برسان رونتر دبيت بو كركوكيش ورا او گرينگيانا گرينگي تايبتي هيا لوانش زانيني رجي پكادكان و او ظلم و زوري انتوكاني كرد و تركمان كراوال سردمي حكومت جازيكان يراغ ده تاكو قربو بگرينوال لپيناو داد پروري پێشتر نەتەوەیە گرتوەکان و چەند لایەنێک ئەوەیان ڕاگەیاندبوو ڕێگریەکانی بەردەم پرۆسەی ئەنجامدانی سەرژمێری پەیوەندی بە لایەنی تەکنیکیەوە نیە بەڵکو هۆکاری سیاسیە ئەمە لە کاتێکدایە ئێستا کێشەی سەرهەڵدانی داعشیشی هاتۆتە سەر کە توانیویانە دەست بەسەر چەند ناوچەیەکدا بگرن بۆیە بەڕای شەرەزایان دوای کۆتایی هێنانی کەیسی داعش پێویستە ئەنجامدانی پرۆسەی سەرژمێری لە پێشینەی پلان و کارەکانی حکوومەت بێت دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک ئەمڕۆ 69 ساڵ بەسەر دامەزرێنی کۆماری کوردستاندا تێپەڕێت کە لە سەردەستی پێشەوا قازی محەممەد ڕاگەیاند